ئەم هەفتەیە دەست بە گەشتێک بە سواری فڕۆکەی جینی دەکەین لە 25مین فڕینی لەو کاتەوەی لە مانگی 2 ساڵی ڕابردوودا لەسەر تەختی هەساری مەریخ نیشتەوە. ئەو گەشتە خێراترین و دوورترین گەشتی جینی بوو کە تیایدا بە خێرایی پتر لە 700 متر بۆ 5 متر و نیو لە یەک چرکەدا دەفری. چاودێرانی گەشتەکە دەڵێن بەم دواییانە پەیوەندیان لەگەڵ جینی پچرا دوای ئەوەی جینی چووەنێ و دۆخێکی وزەی نزمەوە، بەڵام وا پێدەچێت ئێستا جینی وزەی بە بڕی پێویست لە کۆمەڵەی خۆرەوە وەربگرێت. ئەو کارەی وا لە تیمەکە دەکات هەنگاوێک لە گەشتی داهاتویان نزیک ببنەوە. ئەم گەشتە پڕسەرکێشیی فڕۆکەی جینی دوای ئەو وێنانەی ئەم دواییە دێت، ئەوانەی لەلایەن کەشتی گەڕۆکی مارس کیوریاسیتی ناساوە گیرابوون کە دەرچەیەکی تاریکی نەزانرا و پیشان دەدات والێک دەدرێتەوە دەرگای بوونەوەری ئاسمانی بێت. زانایەکی جیۆلۆجی بەریتانی ئەوەی توێژینەوە لەسەر هەساری مەریخ دەکات دەڵێت ئەو دەرچەیە زیاتر وا پێدەچێت لە ئاکامی لێخواردن و داماڵینی سروشتیەوە دروست بوو بێت. لە هەواڵێکی دیکەدا ئاژانسی ناسا لەم هەفتەیەدا هەردوو کۆمپانیای ئاکسیۆم سپیس و کۆلنز ئەرسپیسی ڕاستبەرد بەرگی ئاسمانی و سیستمەکان بۆ ئاسمانگەڕان دیزاین بکەن هەتا بتوانن لە دەرەوەی وێستگەی نێودەوڵەتی واڵای ئاسمانی کار بکەن و زیاتر زانیاری لەباری مانگەوە کۆ بکەنەوە، هەروەها بۆ ئەوەی مرۆڤ بۆ گەشتکردن بۆ مەریخ لە ئایندەدا ئامادە بکەن. ئێمە زۆر جار بە بەرگی ئاسمانگەڕان دەڵێن بچووکترین کەشتی ئاسمانی لە جیهاندا ئەوەی لە شێوەی جەستەی مرۆڤدایە و هەروەها هێندەی گەورەی قەبارەی مرۆڤیشە. هەر بۆیە حەز ناکرێت کەشتێکی ئاسمانی بێت. ئێمە دەمانەوێت بتوانین ژینگەیەکی پڕخۆشی بۆ تاقمەکە بڕەخسێنین کە ئەو پەڕی توانایی جوڵەیان پێ بدات لەبری ئەوەی جوڵەیان سنوردار بکات. ناسا دەڵێت ئەم جلو بەرگەنوێیە یاریدەی ئاژانسی ناسا دەدات بۆ بنیادنانی مانەوەیەکی درێژتر لەسەر مانگ وەک بەشێک لە پرۆگرامی ئارتیمسی ناسا، ئەوەی بە ئومێدی دووبارە نیشتنەوەی مرۆڤە لەسەر ڕووی مانگ، ئەمەش دوای 50 ساڵ بەبێ ئەوەی مرۆڤ سەردانی مانگ بکات. ڕەنگە ئەوانەی چاودێری واڵای ئاسمانی دەکەن لەم هەفتەیەدا لە ئاسمانی بەرازیل پارچەی نەیزەکی تاوهێرکۆلیدیان بەدی کردبێت کاتێک وەک تشتێک لە شەو بە ئاسماندا دەکشا. ئەم وێنانە لەلایەن ڕوانگەی ئاسمانی هێڵەر و یۆنگەوە خێرانە بەردەست. بارینی ئەم نەیزەکانە بەهۆی ئەو پاچانەوە بوو کە لە دوای ڕێڕەوی ئەستێرەی کلکداری P73 بەجێما بوون. هەسارەکەمان بۆ یەکجار بە خولگەی ئەم پارچاندا تێپەڕی و ڕەنگە چەندان پارچەی دیکە چوو بوونە نێو بەرگەی ئەتمۆسفیرمانەوە. پسپۆڕان پێشبینی دەکەن هەتا 100,000 نەیزەک لە یەک کاتژمێردا لەو سەروبەندی بۆنەیەدا تۆمار دەکرێت. ڕوانگەی هێڵەر و یان کشانی یەک نەیزەکیان بۆ ماوەی 12 چرکە تۆمار کرد، ئەوەی درێژترین ماوەی کشانی نەیزەکە لەم ساڵدا تۆمار کرابێت.